ربنا لا تجعلنا فتنة للذین کفروا خوایە نەمانکەی بە فیتنە بۆ ئەو کەسانەی کەوا کافرن یەعنی ئێمە نەبینە سەبەبێک بۆی کە خەڵکی بڵێ بزانە ئیسلام چەند غەڵەتە ئا ئەوانە ئیسلامیان هەڵگرتووە وەڵا من ئیسلامەتی هەر وەرناگرم یان نەکەوینە ژێر فیتنەی تەعزیب و ناڕەحەتی و چەوسانە و میحنەتێکی واوە کە دینەکەمان لاواز ببێ خەڵکی بڵێ بزانە ئەگەر دینەکەیان ڕاست بوایە و قیامەتیان لە بیر بوایە خۆیان سەبریان ئەگرت و خۆیان ئەگرت لەو میحنەتانەیا بە هیوای ئەو ئەجرەی قیامەت. خەڵکانێکی تریش هەن هەر تەعزیب ئەچێژن و لەسەر کۆمۆنیستی هەر تەعزیب ئەچێژێ لەسەر سیم دزینێک تەعزیب ئەچێژێ. کەوابوو ئینسانی موسڵمان ئەولاترە کە سەبر بگرێ لەسەر ئەم دینە و لەسەر ناڕەحەتیەکان کە تووشی دێن بۆ ئەوەی نەبێ بە فیتنە بۆ کەسانی تر بڵێن ئه ئەوە فڵان کەس بزانە ئاوا بوو خەڵکێکی تر بەهۆی ئەو هەڵوێستە زەعیفەی ئەوەوە پەشیمان بێتەوە ربنا لا تجعلنا فتنە للذین کفروا هەموو فیتنەیەک کە لە قورئانا هاتووە ابن عباس ئەفەرمێ فیتنە یەعنی گەڕانەوە بۆ شرک ربنا لا تجعلنا فتنە للذین کفروا واغفر لنا ربنا خوایە لێشمان خۆش بە انک انت العزیز الحکیم هەروەها فەرمێ لقد کان في لقد کان لکم فیهم اسوە حسنە لمن کان یرجو یرجو اللە والیوم الاخر بەڕاستی دیسان تکراری ئەکاتەوە کە قودوەی ڕاستەقینەتان هی چاکتان ئەوەیە کە لەگەڵ لە بەرامبەر سەیدنا ئیبراهیمە هەروەها ئەو کەسانەی تر کە لەگەڵیان بۆ هەر کەسێک کە ئومێدێکی بە ڕۆژی قیامەت هەیە باوەڕی بە ڕۆژی قیامەت هەیە کە پاداشت لەوێ وەرەگرێ ئومێدی بە پاداشتی خوای پەروەردگارە کە لە ڕۆژی دواییدا بیدرێتەوە لمن کان یرجو اللە والیوم الاخر آخر ومن یتول فان اللە هو الغنی الحمید هەر کەسێکیش پشت هەڵکا تەبعەن زەرەر لە خۆیەدا بۆ نەتیجە خوای پەروەردگار پێویستی بە هیچ کەسێک نییە خوای پەروەردگار هەموو وەختێکیش هەر ئەپەرسترێ هەر سوپاسیش ئەکرێ ئێمە هەڵوێستمان لەگەڵی بێ یا لەگەڵی نەبێ عیبادەتی بکەین یا نەکەین موناسەرەی دینەکەی بکەین یا نەکەین هەروەکو لە حەدیسی قودسیە هاتووە لە حەدیسێکی دوورودرێژە کە لە ئەربەعینی نەوەویشا ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ لە حەدیسی یا عیبادی انی حرمت الظلم علی نفسی وجعلت بینکم محرما فلا تظالموا وە هەروەها بەو شێوەیە دوایی ئەفەرمێ لو کان ئەفەرمێ ئەگەر ئێوە هەمووتان کۆ ببنەوە لەسەر دڵی اتقی رجل منکم کەسێکتان کە زۆر زۆر بەتەقوا بێ ما زاد ذلک من ملکی شیئا هیچ شتێ لە موڵکی من زیاد ناکا، بە عەکسەوەش ئەگەر هەمووتان دڵ و دەروونتان بچێتە سەر دڵ و دەروونی فاسقترین کەستان، فاجرترین کەستان، هیچ زەرەرێ بە من ناگەیەنێ، بەڵکو هەڵوێستەکانی خۆتانە، کردەوەکانی خۆتانە بۆتان کۆ ئەکەمەوە بۆ ڕۆژی دواییتان، هەر کەسێک خێرێکی بینی شوکرانەی خوای لەسەر بکا و هەر کەسێکیش شتێکی تری بینی ئەوە لۆمەی نەفسی خۆی بکا. ئەمەش چەند هەڵوێستێکی سەیدنا ئیبراهیمە، بێگومان هێشتا چیرۆکەکە تەواو نەبووە، هیوادارم خوای پەروەردگار بە ئێمەش و ئێوەش تێگەیشتنێکی باشتر ببەخشێ بۆ ئەوەی لە قورئانەکە تێبگەین و بیکا بە بەهاری دڵمان، اقول قولی هذا واستغفر اللە لی ولکم وصلی اللە علی محمد وعلی آله وصحبه وسلم تسلیما.